پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕۆژێکیان لەگەڵ عائیشەی خێزان یا هاوسەری دانیشت و دەمەتەقیان ئەکرد، دەمەتەقیان ئەکرد لەگەڵ یەکە. یعنی باسی سەفیە کریا، سەفیەش ژنێکی تری پێغەمبەرە صلی اللە علیە وسلم. عائیشە کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باسی هەندێ چاکەی سەفیە ناکا، عائیشە یەکسەر غیرە ئەیگرێ و وەکو هاوەیەک یەکسەر ئەڵێ ئەی پێغەمبەری خوا یعنی سەفیە یعنی کورتە باڵایە. ها ڕاستە سەفیە وا بەس کورتە باڵایە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وا توڕە ئەبێ ئەفەرمێ وەڵڵاهی قسەیەکت کرد بیکەیتە ناو یەک بەحرا بۆگەنیەکە. ئەمجا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی وەڵڵاهی ما احب انی حکیت انسانا وان لی کذا وکذا وەڵڵاهی پێم خۆش نیە باسی هیچ کەسێ بکەم ئەگەر ئەوەنە ئەوەنە پارەم بدرێتێ ئەوەندە ئەوەندەم پێ بدرێ بەس کەلیمەیەک قسە بکەی لەبارەی کەسێکەوە من حەز ناکەم قسەی تیا بکەم. وەڵڵاهی ئەم قسە بەسمانە هەر ئەم قسە بۆ خۆی ئەم فەرمایشتەی پێغەمبەری خوا صلی اللە بەسە بۆ من و تۆی موسوڵمان کە زۆربەی ئەو مەشاکلانەی کە لەناو خەڵکا ڕووئەدا قسەی تیا نەکەین هەر بەسە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی ئەوەنە ئەوەنە پارەم بەنێ ئەوەنە ئەوەنە حەز ناکەم باسی زەلامێ بکەم بۆ بیکەم من چی پەیوەندیەکی بە منەوەیە هەر کەسێ خوا خوایەکەیە محاسبەی هەر هەموومان ئەکا. وردەکان و درشتەکان، گەورە و بچوک لای خوا گشتی نوسراوە، ئیتر پێویست ناکا من بوومە نعوذ باللە لە جیاتی خوا محاسەبەی خەڵک بکەم، خوا پەنامان بدا.